دوای ئەوەی پێشانگای میهۆم لە فامیلی مۆڵ هەولێر کرا و لەلایەن کۆمپانیای ئای تی لۆبی بریکاری سەرەکی ئەمای لە کوردستان و عێراق، ئێستا هەموو بەرهەمەکانی ئەمای لادەست دەکەوێت، وەکو مۆبایل، سکوتەر، تەلەڤیزیۆن، میباند، پاوەربانک، هێدفۆن، هەموو بەرهەمەکانی زۆرها زۆری بەرهەم لادەست دەکەوێت. دەتوانن سەردانیان بکەن بە باشترین نرخ. خۆتان دەزانن کە ئێمای بە نرخی گونجاو بەناوبانگە لەگەر کواڵیتێکی زۆر زۆر باش. ئێستا دەتوانن سەردانی میهۆم بکەن لە فامیلی مۆڵ هەولێر. بیرتان نەچێت کە بەرهەمە ناوازەکانی میهۆم لەدەست مەدەن. یەکجار تاقیکەوە پەشیمان نابێەوە. ئەوجا هاتینە سەر ڤیدیۆیەکی زۆر جیاواز، ڤیدیۆیەکی زۆر زۆر شاز کە بەڕاستی زۆربەتان سوودی لێ دەبینێت. لەوانەیە چاوەڕێ بکەن. ئەویش باس دە سێ پلێستێشنەکە دەکەین، ڤێرژینی پلێستێشن 4. باس دە جۆرەکانی پلێستێشن 4 دەکەین، جیاوازیان چیە؟ وەلەو کاتەدا لە کۆتایی تەمەنی، جارێک باسی ڤیدیۆیەکمان کرد کە لە کۆتایی تەمەنی پلێستێشن 4 یان ئێکسبۆکس 1 کامەتان کامەی بکڕن دەتوان بڕۆن سەیری بکەن. لینکەکەم لە دیسکرپشندانە، ئەویش سەیر بکەن. بەڵام ئەو ڤیدیۆیەم تایبەت کردی ئەمجارە بە پلێستێشن. ئەی باشە، ئەگەر پلێستێشن بڕیارمدا کامە جۆری بکڕم؟ ئایا پارەم هەیە؟ بەڵام پێویستە پارەی لە پرۆی سەرف بکەم؟ ئایا پارەم نییە بەڵام حەزم لە پرۆیە، پێویست دەکا بیکڕم؟ ئایا پارەم زۆر نییە، کەمم هەیە، بەشی سلیم ناکا، بەڵام پێویست دەکات ئاسایی ئەگەر بچم فاتی بکڕم بەدەستی دوو، چونکە فات نەمایە بە تازایی لە بەرەوەی تازە، یعنی فات دروست ناکرێت چیتر وەستاوە. ئایا ئێستا پارەکەم مام ناوەندیە، ئایا پێویست دەکا سلیمی بکڕم یان فاتی بکڕم؟ ئەنجا ئێستا هەموو وەڵامی ئەو پرسیارانە دەدەمەوە، کامەی بکڕی ئەگەر بڕیاردا پلێستێشنی بکڕی لە کۆتایی تەمەنیدا، یان ئایا کاتێکی گونجاوە بۆی پلێستێشن 4 بکڕی یان نا؟ هەمووی ئەوانەتان وەڵام دەدەمەوە. ئێستا باس دەکە تەکنیکی، یعنی لایەنی تەکنیکەکانیان دەکەین جیاوازیان چیە؟ بۆچی پلێستێشن ئەویشە دەکە ئەسڵەن ئەو کۆنسۆڵانە چەند ساڵە سلیم بڵاو دەکەنەوە، دوایە سوپەر سلیم بڵاو دەکەنەوە، یانیش دوایە پرۆ بڵاو دەکەنەوە زۆرەکە؟ یەک لە هۆکارانەی کە زۆر باوە نەک لە بەرەوەی کۆنسۆڵەکە بەرەو خراپی بڕوا، بەڵکو کۆنسۆڵەکە بەرەو باشی بڕوا، چاکسازی تێدا بکەن، چونکە دائیمەن کۆنسۆڵی یەکەم کە دەردێت لەوانەیە هەندێک عیبی هەبی، لەوانەیە کێشەی هەبی، لەوانەیە هەندێک نەقسی هەبی، لەوانەیە هەندێک جار کێشەی لە دیسک درایڤەکەی هەبی، هەندێک جار ئالەم گلەیی لێ دەکا. لەسەر ئاساسی ئەو گلەییانەی خەڵکی ئەوان دەچن بەشێکی تازە دروست دەکەن، ڤێرژنێکی تازە، مۆدێلێکی تازە، هەندێک عیبانەی چاکەن، لەگەر وش هەڵدەن هەندێک نرخی بین نەخواری ئەگەر بێت تو هەمان مواسەفات بی، هەروە هەندێک بچووکتری کەنە، هەندێک پێدەگوترێت ئیکۆ فرەندلی، یعنی هەندێک باشتریش بۆ دەروبەر بۆ جەوشتی وا باشتر بێت، ئەوەندە کارەبای سەرف نەکا. هەموو هۆکارانەن ئەوەن کە لە پرۆ لە فات دەڕۆنە سلیم، دوایە دەڕۆن کە پرۆش دروست دەکەن، لەوانەیە لەسەر داواکاری خەڵکی بن. ئێستا ئەوانەشتان پێ دەڵێن، بەڵام ئەوەش باش بزانن کە نەڵێن ئەو عەقلیەتەی بالا بین کاتێک دەرەی تازەکە خراپترە لە کۆنەکە. ئەو شتە ڕاست نییە، دائیمەن لە کۆنسۆڵدا قەت ڕاست دەرنەچووە، دائیمەن سلیم باشتر بووە لە فات، دائیمەن ڤێرژینی تازەی باشتر بووە لە کۆنەکەی، هەم لە ڕووی هاردوێرەوە، هەم لە زۆربەی ڕووەوە. لەوانەیە جار بەجار هەندێک عیبی بینی تازەکە، بەڵام هەر باشترە لە کۆنەکەی، چونکە زۆربەی عیبەکانی کۆنەکەیان چارەسەر کردیە و کارەباش کەمتر سەرف دەکات، لەوانەیە وە جوانتریش بی لە ڕووی گرافیک و ئەو شتانەوە مواسەفاتەوە. بەڵام ئێستا بابێنە سەر جیاوازیەکەی تەکنیکەکەی، ئەنجا دوایە پێتان دەڵێم کامی بکڕن وەڵامەکانی کەشتان پێدەڵێم. یەکەمیان لە ڕووی پرۆ، یعنی لە ڕووی وەزنەوە قورسایی، کە پرۆ قورسە من ئێستا بەس پرۆم هەیە، کە بەداخەوە من قەت کۆنسۆڵی نافرۆشم، بەڵام پێویست بۆ کاتە بفرۆشم کە فاتم هەبوو، کە فاتم هەبوو بڕیارمدا بیکەمە پرۆ. ئێستا پێتان دەڵێم بۆ بڕیارمدا بیکەمە پرۆ، ئەوە بوو کە فاتەکە بەناچاری بەڕاستی فرۆشتمەوە، بەڵام ئیشاڵا لە داهاتوو پێیای دەکەمەوە، هەم سلیم هەم فات، چونکە من دەبی هەموو کۆنسۆڵەکەم هەبی لە ماڵێ ئیشاڵا ئەگەر گونجا. اینجا ئەوە پرۆیە. وەزنی وەی قورسە بەڕاستی وەزنی هەیە، لە ڕووی وەزنەوە ئەوە 3.3 کیلۆگرامە، بەڵام ئەوە سلیمەکە کە بەشێکە 2.1 گرامە، یعنی زۆر بزان کیلۆیەک و 200 گرام هەر سوکترە لەوەی خەفیفترە وەزنی هەیە. هەروە لە ئەوەی فاتەکەش 2.8 گرامە کیلۆگرامە، 2.8 گرام یعنی تقریبان 500 گرام لەوەی سوکترە، بەڵام 500 گرامێکی زیاتر لە ئەوەی قورسترە، نزیکە 700 گرام لە سلیمی خورستە، کەواتە لە ڕووی وەزنەوە سلیم لە هەمیان سوکتر و خەفیفتر و جوانتر و خۆشترە لە بەکارهێنانی. ئای لە ڕووی ڕزەلوشنەوە، گرافیکی ڕزەلوشن، لە ڕووی ڕزەلوشنەوە ئەوە توانای 8K هەیە، بەڵام 8K نەیتیڤ نا، 8K
ئەپسکیل زۆر جار هەشکی ئەپسکیل یان کەمێک گەورە دەکرێت کەمێک درێژ دەکرێتەوە ببتە هەشت ببتە فۆرکەی ببورن فۆرکەی ببورن فۆرکەی نەک هەشتکەی هەشت فۆرکەیە ئەوە هەندە باسی پلێستێشن پێنجمان کردە لەگەرەوە بۆی دەن هەشتکەی فۆرکەی لە فۆرکەی با بڵێن ئەپسکیلە کاتێکەوە هاتنێک ڕادەچێشتر بۆی دەن ئەپسکیل یعنی بەرزکرایتەوە کەمێک وەکو نیتیڤ فۆرکەی نییە وەکو ئێکسبۆکس وان ئێکس ئەو تاکە کۆنسۆلە ئێستا هەبێت کە نیتیڤ 4K هەبێت ئەویش هەندێک گومانی هەیە کە بزەبێت سەتاسەت ئەوانە بێت بەڵام هەندێک یاری هەیە تێستیان کردێت کە تەواو نیتیڤ 4K هەیە بەڵام ئەوە پێی دەگوترێت 4K بە کورتی 4K هەیە بۆیە ئەوە کاتێک تەلەڤیزۆنەکەت 4K و حەزت لە یاریەکان بە 4K بکەی پێویستە پڕۆی بکڕی لەو حاڵەت ئێستا من تەلەڤیزۆنی لە پشتمە LG-ە 4K-ە کە ئێکسبۆکس وان ئێکسم لەسەدانایە لەگە پلێستێشن 4 پرۆ ێ باشە من تەلەڤیزۆنەکەم کڕی 4K با کۆنسۆڵەکەشم 4K بێ تا تام و چێش لە 4K بکەم هەرچەندە من بە پێویستی نازانم لەبەر وەی 4K پلێستێشنی ئەوتۆ نییە بەڕاستی دیقەتم نەدایتە 4K-یەکی و هاتجیاواز لەگەر فاتەکەی کە هەم بووە گرافیکێکی ئەوەندە باش هەستم پێ نەکردیە بەڵام ئێکسبۆکس نا ئێکسبۆکس بەڕاستی فاتەکە کە هەم بوو سلیم نەبوو لەگەر ئێکسبۆکس وان ئێکس فەرقەکەی زۆرە بەڵام ئەوە فەرقەکەی زۆر نییە نازانم بۆچی بەڵام ئێستا باس دەکەین کە پرۆشتیتکەشی هەیە باش نەک بەس ئەوە بیکە ڕەزەلوشنەکەی هەندێک گرافیکەکەی جوانترە بەڵام بێگومان هەندێک جوانترە گە بینیە تەنیشت یەک ئینجا هەست پێ دەکەی ئەوانی کە 1080p هەردووکیان 1080p ئەوانی تر با بڵێن هەم لە ڕووی ئەوەی ئەنی ئەوە 4K پێ دەگوترێت ڕەزەلوشنی کە 2000 شتێک و 1080p ئەوانە ئەی لە ڕووی GPU-ەوە لە ڕووی ببورن CPU-ەوە لە ڕووی CPU هەردووکیان AMD-یان لەسرە AMD جاگواریان لەسرە بە X86 بابرن فاریزا یعنی خەت 64 و هەروە 8 کۆرن ئەوانە 8 کۆرن یعنی کۆرەکان 8 لە ڕووی GPU-ەوە فەرقەکە لێرەیە لە ڕووی GPU-کەوە هەر سێچیان لە ڕووی CPU یەکن 86 X86 AMD جاگواریان لەسرە بەڵام لە ڕووی ئەوە GPU-ەوە هەردووکیان رادیۆنیان هەر سێکیان رادیۆنیان لەسرە AMD رادیۆنیان لەسرە بەڵام ئەوان 4.2 تێرافلۆپسە ئەوە 4.2 تێرافلۆپسە ئەوانی تر 1.84 تێرافلۆپسن 1.84 تێرافلۆپس دەچێ 4.2 تێرافلۆپس دەچێ یعنی لە ڕووی فریم ڕیتەوە ئەوە بەرزترە دیسان ئەوە باشترە و لە ڕووی خێراییەوە دیسان ئەوە باشترە لە زۆر ڕووەوە ئەوە باشترە چونکە تێرافلۆپسی GPU-ەکەی یعنی گرافیک کارتەکەی باشترە لەبەرەوەش وای کردی دیسان بتوانی 4K بخوێنتەوە هەروەها تاکید تاثیر دەکاتە سەر ڕووی فریم ڕیتەوەش لە ڕووی هاردەوە ئەوە بەخۆی ئۆتۆماتیک تێرایەکی لەسەرە 1 تێرابایتە بەڵام ئەوانی تر 1 تێرابایتیان هەیە 500یشیان هەیە 500 و 1 تێراییان هەیە بەڵام ئەوە بەس 1 تێرایی هەیە بەڵام ئەگەر هەستان لێ بۆتم بۆیە لەبوونە لێم نەکردەوەم لەگەر خۆم هیناچکەوەی لەسرە ئەوە 1 تێرای تێدایە بەڵام هێشتا بەشی من ناکە 1 تێرا هاردی خارجیشم بۆ دانایە زۆر ئاسان هاردێکی خارجی ئەوا دەکڕی بە 50000 نازانم شتێکی وایە ئەمڕۆ کاتە گرانم کڕە نەمێژە نوعەکی باشە مەسەن ترانسێندیان ئەوانە هەندێک نوع هەیە باشە وکو مای پاسپۆرت وەکو ترانسێندوانە باش هیچیان لێنایە دەیکڕی دادەنێ سەری ئەکسترنال ئەگەر پارەشە تەبی SSD بکڕی SSD هەر هاردەکەی زۆری خۆی بکە SSD زۆر زۆر خێرا دەبی زۆر زۆر سریع دەبی ئەگەر نا هاردەکی وادان ئێستا من ئەو کۆنسۆڵەم 2 تێرابایتە تێرایەکی خۆی تێرایەکیشم بۆ داناوە خارجی ئەوە ئەگەر هەستان ئەگەر بۆنم ناو کۆنسۆڵەکەت 500یە دەتوانی هاردێکی خارجی وای بۆ دانێ دەبتە تێرایەک و نیو ئەنجا کێشت نابێت ئەو هاردی خارجی یەکسەر دەبێتەوە بەشێک لە هاردەکەی خۆی کە دادەنێ فۆرماتێکت لێداوە دەکا دەڵێ دەتەوێت هاردەکەیەوە بکەی دەڵێ بەڵێ هاردەکەی بکە پلێستێشنی بەکاربینە وەکو هاردی خۆی دەیکەی ڕاست بۆت فۆرمات دەکا دەیکاتە فۆرماتی خۆی پلێستێشن لە ڕووی بلوتوثەوە ئەوە بلوتوثەکەی 4.0 بلوتوثەکەی مۆدی نوێیە باشترا یعنی لە ڕووی کۆنتۆلەر و شتیوە بلوتوثەکەی پێشکەوتووترا ئی سلیمیش دیسان 4.0 بەڵام ئی فاتی بلوتوثەکەی 2.1 بلوتوثی فاتی هەندە کۆنا 2.1 یعنی بلوتوثەکەی کۆنتۆل ئەوانە ئەوانە 4.0 لە ڕووی USB-ەوە ئەوە USB با بڵێن سێیە ئەوای تکەش USB-C ئەوی تری USB هەردەکان USB-C بەڵام لە ڕووی HDMI-ەوە ئەوان HDMI 2.6 ئەوە 2.0 بوو بلە 2.0 ئەوی تریان HDMI 1.4
HDMI ئەوەی باشترا لەگەر سلیمی لە فاتی باشترن. یعنی ئەوە سلیمیش نزیکە هەندێک شتی لەوەی ها بەس GPU-ەکەی نەبێت. ئێستا زۆربەی شتەکانی یەکە هارد کێشن یا هارد بخۆت چارەسەریەکەی خارجی بۆ دادەنێ یان یەک تێرابایتەکەی دەکڕی ئەوە هاردی بوونەوە یەک بەس دەڕووی GPU-ەکەی تا ئێستا ئەو باشتر بووە. بەڵام لە ڕوویەکانی کە تەقریبن لە ڕووی باسماکە بلوتوثەکەیان وەکو یەکە لەگە سلیمی لە ڕووی HDMI-ەکان وەکو یەکە. ئەی لە ڕووی ڕامەوە لە ڕووی ڕامەوە هەرسێکیان 8 گیگابایت ڕامێن. هەرسێکیان ڕامیان 8 گیگایە دیسانەوە لە ڕۆژ باشن. ئێستا بابینە سەروەی باشە کاکە کامەی بکڕین. یان من یەکەکم هەیە پێویست دەکا بیگۆڕم ئەوەش وەڵامە باشە من فاتم هەیە پێویست دەکا بیکەمە سلیمیانەوە ئەگەر ئای بینیە لێی گەڕێ تا ئێستا وا ڕۆیشتی باوەڕکە لە ڕووی گرافیکەوە شتە چیوانی ئەگەر ئایبت نەبووە تا ئێستا لە ڕووی خێراییەوە شتانەش کێشەکرد نەبووە مەیگۆڕە. ئەی باشە بۆ زۆرترین کەسی باشترین کۆنسۆڵ ئێستا چێ بیکڕێ باشترین چارەسەر سلیمەکەیە بکڕێ. چکە فات بە دەستی دووە دەستی دوو لەوانی هیلاکیان کردێ لەوان ماندیان کردووە. ئەگەر پارەت هەیە هەندێک زیاتر چکە فەرقە چیوایی نییە لەو ڕادەیە ئەوە بڕۆ ئەوەکەی بکڕە. فەرقێکە لەوانی کەمتر لە سەد دلاری زوی بڕۆ سلیمەکەی بکڕە ناو کارتۆنی ناو پاکەتی باشترە لە ڕوو دەزۆر ڕووەوەش باشترە لە فاتی. بەڵام ئەگەر پارەت نییە دەتەوێت دەستی دوو بکڕی فات بەس بە دەستی دوو هەیە ئەو کاتە بڕۆ فاتێکی بکڕە بە دەستی دوو مەسەن لەوانەیە بە 120 دلارێک شتە چی وا نا 120 دلاری چی بۆ سەرانە نایە 200 دلارە نازانم شتێکی وایە 180 دلارە شتێکی وایە گرانە. بۆیە ینی فەرقەکە زۆر کەمە ئەگەر بچی سلیمەکی بکڕی ناو پاکەتی خۆی ناو کارتۆنی خۆی کە بە 225 دلار بوو ماوە بە 230 دلار بوو لەو بەینانەیە لەو بەینانەیە سلیمەکە وە هەروە ئەگەرەوەش بکڕی ئەوەش نزیکەی 300 و شتێک دلارە بۆ دەچی 300 و شتێک دلاری بەوەی دەدەی لە کاتێکدا سلیم فەرقە چی وای نیە لەگەڵ ئەوە. یعنی من بەڕاستیت پێ دەڵێم ئەگەر تەلەڤیزۆنەکەت 4K-ە وەگەریش پارە لە دەستە بیکڕە چکە ئەوە بەڕاستی بەهێزترە لە ڕوو لە زۆر ڕوو بەهێزترە وەکو باسم کرد هەبی نەبی لە GPU-ەکەی بەهێزترە بەڵوانەی کۆنسۆڵەکە مەزبووتریش دروستکرابی ئەو 3.3 کیلۆیە بەلاژ نییە دیارە بە قوترە ئەو وەزنە قورسی تێدایە ئەوە بەڕاستی دەتوانی ئەوەی بکڕی لەوانەیە بە تەحەمل تر بی لەوانەیە لە زۆر شتی لە ڕووی ساردی و گەرمی ئەوە باشتر بی و ئەوەش دوو جۆری هەیە. من ئەوە ڤێرژنە کۆنەکەی کە کێبڵی ئەستوورە ئایب نەبی یانی کێبڵەکەی پشتی گەورەکانە ئەو واری کارەبای زۆر دەوێت چکە ئەوە ئێرەی بە قوترە ئەستوترەوە ئێستا ناکێ ئێستا ڤێرژن چینوەتی کێبڵەکەی هەر وەکو سلیم و فات و آنەی لاتۆ کێبڵە باریکەکە وایرە باریکەکەیە دای دێنێ ناوی بەکاری دێنی و هەروەها دەتوانی ئەمەسە وەکو باسم کرد دەتوانی ئەو ئەگەر پرۆژ بکڕی ئێستا مۆدی نوێیەکەی ئەو هەیە هەندێک دەڵێن دەنگیشی کەمترە بەڵام لە ڕووی پانکەکەی ئەو هەندێک دەنگی ئەوە هەندێک دەنگی بەرزترە و هەروە ئەوەش هەیە سلیمیش دەڵێن کەمێک دەنگی کەمترە لە فاتی من وان بیستووەکە لە ڕووی دەنگەوە بەڵام ئەو کێشێکی وانە دەنگەکە چێکاتە گەرم دەبی ژوورەکەت گەرمەوەیە پانکەکە زیاتر ئیش دەکە بۆی CPU-ەکەی سارد کاتەوە بۆیە دەنگی زیاتر دێ ئەوەیە دەنگەکە. ئەگەر نا دەنگەکە وەکو جارە نەما خۆ دیسکەکە بۆ سوڕێگە یانی بە دیسکش بکەی ئەو یەکەم زار ئیشی خۆی دەکا هەمووت لە بۆ ئینستاڵ دەکا دوایە دیسکەکە ڕادەوەستی پاش ماوەیەکی کە هەمووی ئینستاڵ کرد دیسکەکە ڕاوە بەس دادنێ نایە بەس تاکید دەکات و بزانین دیسکەکە داناوە یان نان جاری یەکەم لە سوڕە تاکید دەکە بزانین دیسکەکە داناوە دایناوە تاوا ئیشی بە دیسکەکەی تۆ نامینێ بەڵام ناهێلی دەریبینیەوە چکە ئەگەرە تو وا بکەی بەس خەزنی بکەی دەریبینیەوە بدێ دەدەێ برادرێک تر دەێ برادر کرد یەک گەمە دەدێ دەکەسی کەواتە کۆمپانیە زەرەر دەکەن. نا ئەگە دیسکەکەت هەبی بەس بۆی دەبی لە ناوی دانی بۆی تاکید دەکەبزانی هەیەیان ناوە دەگە دەریش بینیەوە دیسان گەمەکەی ڕادەگری چکە دەرێ دیسکەکەت دەرهێنا دەزانی بۆیە ئەگەنا ئیشی بە دیسکی نییە بەس یەکەم جار هەتا ئینستۆڵی دەکا هەتا داتایەکەی دادەبەزێن لە ئینتەرنێتی ئەگەر نا بەخۆی ئینستاڵی دەکاتەوە بەڵام دەنگەکە ئیپانکەیە ئیپانکەی CPU-ەکەی سارد دەکاتەوە لە کاتێک شوێنی گەرمبی دوانکەکە زیاتر قەیمتریش دەکات دەنگی دێ ئەو بە کورتی خۆت بڕیار بدا کامەی دەکڕی و ئایا ئێستا ئاخر پرسیارمانەوەیە پێشی ڤیدیۆکە کۆتایی ببینی ئێستا کاتی وەیە پلێستیشن 4 بکڕین کاک زانا تا ئێستا نەمکڕیە ئێستا کاتی تی برای بەڕێزم ئەگەرە تو کێشەت نییە لەوەی لە دوای یاری بکەی علاقەت لە برادەرەکانت یە لە هاوڕەکانی بەتەوێ یاری بکەی بۆ خۆت کاتێکی خۆش دەگەر یاری بەسەر بەی مەبەستە یاری بکەی ئەو کاتە بیکڕە بەڵام ئەگەر توو مەبەستت بەس تەقلیدکردن و چاولێکاریکردنەوەی برادەرەکانتا بەس چاولێکاری دەکەی پلێستیشن 5 دێ برادەرەکانت وا لە مێژە پلێستیشن 4یان هەیە تێر و پڕیاریان کردیە بۆ خۆیان وا دەچندەکەنە پلێستیشن 5 ئەتوش دەچیت چاو لەوان دەکەی دەکەی پلێستیشن تۆ جارە یاریت نەکردیە. نا کۆنسۆڵێک ئەگەر من بەڕاستیت پێ دەڵێم بەڕاستی ئەگەر تۆ کۆنسۆڵەکەت کڕی 10-15 گەمە بەلایەنی کەمی 20 گەمەیەک بەلایەنی کەمی 30 گەمەیەکی لێ تەواو نەکەی ئەوانی ما باسی یاری ستۆریەکان ئەوانی حەزیان لە ستۆریە ئەو کۆنسۆڵت نەکڕی با باشتر بوو ئەگەر تو سەیارەکەت کڕی لێت نەخوڕی
بس دادنا يعني بس بيتسكي إشي هاتي أو إشي هاتي أو إشي هاتي أو إشي هاتي يعني يك إيش تبيكر يك إيش هيتس كبينا كر بو سعره تامي تسلي كر أجانا تشي بياسة كت بينا كر أجانا تشي سفرية كي بي أجانا زام تسلي كر أو جوايا كونسول أجانا بس فورتنايت تبيكر براستي براي من أو كونسول ما كر موبايل كي خود عيبينيا أجانا بس ببجي تبيكر براستي ميكر دي سام موبايل كد عيبينيا بلا ما قلت كونسولت كري هندي جما كي بي بك اوش تاني ك كونسولا كي بي ناس راوا بونم لا بلاي ستيشن انشارتا بونم نا جاد اوف فور بونم نا هر نبي اوان بك هر نبي هر نبي باز دغما يك هر بك باز دبيز غما يك هر لبك هنزت ينم ما بينو بلاي بيم ناكري ورا البرادر كانت برغرا او سيد او جما انا كومبو نا استا هم بينا 15000 باز اگ تو سي ورقت بويدا دو ورقت بويدا باي 15000 ضرب ضرب دبي دو مانگ زارك سه مانگ زارک اگر مانگی 5000 لو دانی او سه مانگ زارک گمه کی دکری دا ولای گمه استاج دریجه به مانگو کتان هبی بویا که کنسول کی دکری براستی د توانی هند گمه شلی تا او که تاګه به حتی حد زمانه ته وی زمان پدرن کرکا که پی اس 4 تکری څنګه مت کرد ایکس باکس 1 تکریان ایکس باکس تکری څنګه مت کرد بویا براستی من او یمنه او قساکی منها من حز دکم کدا دګری بویا اگر دکری استکا استبونا بونا بعکس او هرزان تربوا است فرصت برو بیکرا کنجی پلی استیشن 5 هات ازلنې مکا پلی استیشن 5 یکم زردیتن یعنی ایکس باکس نیو یکم زرد زاین بتسندیا زور ګرانه بلانه 600 دلار بی 500 دلار بی 700 دلار بی دوه او دو سه گمه هه با 20 گمه با 10 گمه هه بی او چی او سلوانه بکم گمکانی زور ګرانه اگر 2020 درڅن بخوایتا 2021 کې ناتواني بکري دبر وی ګران او ګمې کما ته 2022 کما د سمن 19 اگر ته بکري هسته دو سالې تکد ما بلای کمی ته مو چې زیلی ورګري یاري کان شهرزان بونه یاري کان زوربه یاري کان اوريدي درڅ وا ولا بازار هيا بدستی دو دس د کوي هرزان بو وا ته تو با عکس وا قازاند زیاتر کړ دی لوانی تازه کریتانو یاریان به 60 ډالر کړی به 70 ډالر کړی نه تو یسته به اسانی او یاریان د کوډ برستی یاریش کون نبی فرق چی اگر من یاری کی گاد اوف 4 پار کړدم یا نو سال بکم خو دانشتی مله جوړه کی خو مولکو او یک پار کړدتی و دانشتی ما و یاری کده کوم مرحله کان د کوم تایم او چیز یکشته د سوین بخوای زوربه او یاریانه که استا ایو تاو تان کردیا گاد اف فور نازم سپایدر مان نازم فلان فلان من لوانه پیش تو هم بوا بس تا هست نم کردیا دی خو هاشم بو نم کردیا لو هیچش هست ناکم برم ولا برادر کردیتی تاوی کردی ایم لوم تاو نم کردیا هر اصلا زور خون پیلوی برستر پیم باشتر درم اصلا نو نازانی او گمه با استراحتی خون دیکم کاتی که گونزا و زوه چی هورو بروسکو خوش لجوری ما بطانی خون نه بطانی نه زوه چی خوش او گمه لو کاتی خوش لو سه سالیت که خوش لو دو سالیت که خوش جیمه دا کاتی برای برازم جیمه دا وی کاتی یاری که بالا کاتی خوی نکه ردیت حس دی پید نکرای عجله چیا تن گمه من پیم ناکره استا حزم لیا ناو کولکشن کم نیا به حال دیرم گوتی که اگل دیر که او گمه هات هر زن بو کنجین هات هر زن بو لوم دانه کنجی بو 15000 لبوم دانه عجلم نیا هیچ عجلم نیا حزیشم لیا لیا کم روزی و بیکم بلا هیچ عجلم نیا نیا انده گمه بخواه لبر خاطرین گو کنالم هی استا زو کریم اگر نا خط زو گمم ندکریم یان هر وجبه یکم ناکرم بدز به اصلیج وجبه یکم هم زار هل در وجبه یکم یګم ګرام مثلا بون من دیت لکن یان به 50 ډالر ازلی مکه پاج مانګه کی وجبه چې دوم یان لودی به 30 ډالر به 30 ډالر هر ځان دی ازلت سی لود ته تقلیدی خلک کی ودت هم روز بکی قینا اګل هم جیانت پینز ګمې بکری مشکله نی او اینا لن بس او زور ګمې د کاکا ازلی مکه ببورن که زور قسم کرد بالام حزم کرد زنیار یک تام دمی هندک بیرو که تام دمی و هی وادارم استاج اگه بیکرن استاکاتی تی دتوان بیکرن و قتل پاش تان داو و اگه پی اس فای فیش هات پی تنگام ما با پی مشوج ما با عزلی مکا میکرات هر زن دبی هیچ عزلی مکا او دتوانی بود زور بیکی او کسان نالم کلمه جا پی اس فور یعنی تاو و کردیتیان تاو لی بزار بون تاو جمعان تاو کردیا مجموعه یاری چی زور خوشیان کردیا این کردیا انزا پی اس فای دیدن سر او پاره یعنی دستا بونا بابی کن بلام تو نه استاتوانی PS4 بکری هر زن بو کاتی گمکانی زورا توانی بکری زور سپاستان دکم خواتن لگلکو.